کەرەستەکانی چاودێری برینەکان بۆ نوشتەگەریەکانم بوو یەکەی چاودێری چر هەمووی خۆبەخشەکان لەگەڵ دامەزراوەی ئۆکرانیا لە لۆس ئەنجلسی کالیفۆرنیا نزیکەی دەتان پێداوستی پزیشکی و کەلوپەلیان کۆکردوونەتەوە. پسپۆری ئۆکۆنۆلۆژی ئەمریکی و پەنابەرگی ئۆکرانی میکۆلا ئۆنەشینچینکۆ لە نێو ئەو خۆبەخشانەدایە. دوژە بەخاتۆ لێرە دەرمانی چارەسەری برینی زۆرمان هەیە، دەرمانی بەڕێوەبەرایەتی دەماری دلۆپە، هەروەها سرنگ، کۆت و دراف بۆ نەخۆشەکان. شەش بنکەی پزیشکی گەورە کەلوپەلی پزیشکیان بەخشوێ بۆ ئۆکرانیا، هەردوو لە لۆس ئەنجلس و ناوچەکانی تر لە باشووری کالیفۆرنیادان. ئێمە هەموو شتێکمان لە سندووقی جیاوازدا داناوە. ئێمە ناممان لە وەزارەتی تەندروستی گشتی هەیە، بۆیە بەڕاستی دەزانین خەڵکی ئۆکرانیا پێویستیان بە چییە و پێویستیان بە چی نییە. ئێمە هەوڵ دەدەین ئەوەی پێویستە بینێرین. هەموو سندووقەکان دیاریکراون و ژمارەیان لەسرە و بەم زووانە خۆبەخشەکان باریان دەکەن بۆ سەر فڕۆکەی باری تایبەت. پاش یەکەم بەخشین دەبوو بە دوای خۆبەخشی زۆرتر بگەڕین کە ڕاستەخۆن یارمەتی بدەن بۆ سەوداکردن لەگەڵ بەخشینەکان. خەڵکانێکی زۆر لە ئوکرانیا و ئەمریکا و لە رووسیا و بیلاڕووسەوە ویستیان یارمەتی بدەن. خەڵکێکی زۆر جیاواز یارمەتی دەدەن. ئەوان تەنیا دێن بۆ ئێرە چونکە دەیانەوێت یارمەتی بدەن لە جیاکردنەوەی بەخشینەکان و سندووقەکان پێش ئەوەی هەموو شتێک ڕەوانەی ئۆکرانیا بکەین. لە ئۆکرانیا ئەو بارە گرانبەهایەی پزیشکی بۆ ڕێکخراوە خێرخوازیە جۆراوجۆرەکان دەبەخشێت کە دەبەشی دەکەن و ڕاستۆخۆ دەینێرن بۆ نەخۆشخانە گشتیەکان یان سەربازیەکان کە دەکەوێتە نزیک هێڵەکانی پێشەوە. یەکێک لە دامەزرێنەرانی دامەزراوەی خێرخوازی لەگەڵ ئۆکرانیا لە لۆس ئەنجلس میخایلۆ لاڤرێس دەڵێت یارمەتی مرۆیی لە ئێستادا زۆر زیاتر دەبێت. ئێمە داواکاریمان لە وەزارەتی تەندروستی ئۆکرانیا هەیە بۆ کەرەستەی پزیشکی و دەرمانی تایبەت، هەروەها لەگەڵ کونسوڵخانەکانی ئۆکرانی کار دەکەین. ناوەندی پزیشکی رۆناڵد ڕیگان UCL بە خۆشحاڵیەوە هەموو ئەو شتانەی کە ئێمە داوای دەکەین دابینی کرد، هەموو ئەو شتانەی کە کەممان لێ هەبوو. فڕۆکەکان لەگەڵ بارە بە نرخەکەدا بریێڕوایە لە ناوەڕاستی مانگی 5دا ڕەوانەی ئۆکرانیا بکرێت.